لە دو ساتەکانی تەمە نزیک ببمەوە. بیرەوەریەکان زیاتر دنەی خەیاڵم ئەدەن. بە ئاشکرا داوای نەمری دەکەن و لە خۆم زیاتر مشتاقی زیندەجین. ئاخر تۆمارکردنی سەرگوزشتەی 73 ساڵ تەمەن و دیرۆکی ئەزمونکردنی 60 ساڵ هونەر کارێکی زیادە سەختە. بەڵام وا بەم ئاخری تەمەنەوە گوڕم داوەتە هۆش و ئەندێشەم، تاوم داوەتە دەست و پەنجەم، یادەوەری شیرین و تاڵی خۆم تۆمارەکەم. مانگی 1940 لە شارۆچکەی عەربەت هاتوومەتە دنیاوە. 3 ساڵان بووم باوکم وەفاتی کردو. لەو ساتە وەختەدا دایکم جێگەی باوکیشمانی بۆ گرتینەوە، من و خوشکێکم و برایەکم لە دایکمەوە. ئێمە دوو برا و خوشکێک بوون. ئەو برایم کە پێتان ئەڵێم لە باوکێکی کەم بۆ وەختی خۆی دایکم کە شۆکە، ئەو برایم دوو ساڵ ئەبێت نابێت، تر باوکی ئەمرێ و تر دایکم چەند ساڵ دانشێ بە دیارەوە، اینجا دایکیشم شۆکە بە باوکی ئێمە بڵین. مستەفای برام ئەبێ و منش گاگۆڵکێکم، باوکم ئەمری خواکە خەسە بەڵای ئێوە بێت. عەتیەی دایکم ژنێکی چاپووک و ئازا و بوێر و لەخواترز بوو. دوای مردنی باوکم چاخانەکەی کردە دووکانی سەوزە و تەڕە و بژێوی خۆمانی پێدابینە کرد. دواتر کردێ دووکانی زەخیرە و پێویستی خۆراکی ماڵ و ڕۆژ بە ڕۆژ لە سایەی زیرەکی و وریایی دایکمە ژیانمان باشتر دەبوو، تەنانەت بووینە خاوەنی خان و دووکانی خۆمان. کە باوکم ئەمرێت، دایکم دەسەکە بە سەوزە فرۆشتن و هێلکە و ئیتر خورما و بازێ تەرتیبات و شت وردە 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 دایکم ئیتر زێراکە ئیتر ئەبێ بە قوماژ، ئەبێ بە شەکر، ئەبێ بە چا، ئەبێ بە سابوون و تایت و ئیتر شتی مناڵانەش بەرەبرە دایکم دەی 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 ماشەڵا دەوڵەمە نەبێت خانوویکی دوو خانووی کری لە عەربەت. دوای تەواوکردنی قۆناغی خوێندنی شەشی سەرەتایی بە ناشاری لە عەربەتەوە هاتمە سلێمانی و چوومە خوێندنگەی شۆڕش. بەهۆی خۆشەویستی و سۆزە زۆرەکەیەوە بەرامبەر بە من، دایکیشم دووکان و خانووەکەی عەربەتی فرۆشت و لە پاڵ ماڵی خاڵم کە باوکی هونەرمەندی کۆچکردوو عوسمان شێواری ڕەحمەتیەکە لە گەڕەکی گۆژە خانوویەکی کڕی و لەبەر خانەقاش دوو دووکانی کڕی. هەر لە سلێمانی قۆناغی ناوەندیم لە خوێندنگەی شۆڕش و ئامادەیشم لە خوێندنگەی وەتەن تەواو کرد. بەیانیان هەڵەسا لە خۆ مستەفا بڕۆشتایە ڕانکوچۆخەی لەبەرە کرد. کلاسی دووەمی بیەکریان قۆنەرە. جوان جوان سەر و گودلەکەی دا ئەهێنا دەرەکەی خۆی ئەیوت و ڕەوانەی مەکتەبێ کرد بە کاگلۆگێز و بەهەنگوینەوە. دایکم لەبەر خاتری مستەفای برام عەربەتی بەجێهێڵە هاتە سلێمانی لەبەر خاتری ئەوەی کە دایم لەگەڵ یابێت. مەحیبەت و خۆشەویستی مستەفا قەتاوە نابوو لای دایکم. وتی کاکە ئەم کوڕەی من کوڕێ بەس لە شەرفەی کوژێ. وتم بۆ خۆنم. وتی تۆ شتێکە کردووە بۆ تۆ ئەبێ؟ تۆ عەوامی کوڕی من سەیدت ساداتە، ئالی پێغەمبەرە شێخە. سەرەتای کاری هونەریم دەگەڕێتەوە بۆ قۆناغی سەرەتایی لە عەربەت. خوا لێ خۆش بوو مامۆسا مستەفای حاجی قایل منی هەڵبژار بۆ ڕۆڵبینین لە شانۆگەریەکدا کە ناوەڕۆکەکەی گوزارش بوو لە کێشەی بینی جوتیاران و ئاغاکان و مەسەلە ئیسلاحی زەراعی بوو. لەو شانۆگەریەدا ڕۆڵی ئاغایەکم بینی. پاشتر کە هاتینەوە سلێمانی و مامۆسا عوسمان شێواری خاڵۆزام زۆر هانیام بۆ بەردەوامی لە کاری هونەری.
دوای تێکەڵاو بوونمان بە کۆمەڵی قوتابی لە زۆرینەی چالاکیەکانە ئێمەش کاری هونەریمان ئەنجام ئەدا و تەنانەت تیپێکیشمان دروست کرد بە ناوی خەبات. لە ساڵی 1969دا کۆمەڵی هونەر و وێژەی کوردی لە سلێمانی دامەزرا، منیش بوومە ئەندام. یەکەمین کاریشمان شانۆگەری کێش بوو کە لەسەر شانۆ پێشکەش کرا. دواتر بردمانە بەغا و لە سودیۆکانی بەغا تۆمارمان کرد. پاشان تاوانێک لە ئاسمانە بەڕێوەبەری نوێ شێخی تەپلە ڕەش و هەروەها چەند کارێکی هونەری ترمان بەرهەم هێنا. مەرحەبا مام تەپل، مەرحەبا. شرف من امام واخاكي شارزان واخاكي وستا علي جان من نازانم باسي شيخي بي خزان يكيق لقرن ترين وزقاكاني جيانم بجداري كردنم بو لدا مزراندني تيبي پیش روی شانوی کردی لسالي 1972 باشترین هنرمندکانی او سردما بجدار بون لدروس کردنی او تيبا ومن لو تيبا بهرو تواناکانم تقینوا و یەکەمین کاریشمان لانەوازان بوو بۆ تەلەڤیزیۆنی ئەتوانم بڵێم لە شەستەکانە من ناسیم یا کۆتاییش شەستەکان لەگەڵ دامەزرانی کۆمەڵی هونەر وێژەی کوردیە پێکەوە بووین. مستەفا توانوێتی بەڕاستی بە ئیشە هونەرەکانی خۆی فەرستکەوە هاتە لەگەڵ ئێمەشە خۆی فەرست کرد، لە کۆمەڵش خۆی فەرست کرد، تیپی لە تیپی پێشەنگی هەر خۆی فەرست کرد وەکو ئەکتەرێکی سەرکەوتوو و ئەکتەرێکی باش. لە پێشە کە مستەفا ئەندام بوو لە کۆمەڵی هونەر وێژەی کوردی خۆشم هەر لەگەڵ یا بووم. لە دوایە بۆ فراوانکردن و بەرەدان بە کاری هونەری چەند کەسێکمان لە کۆمەڵی هونەر و وێژەی کوردی جیا بووینەوە. لە زۆر بەرهەما من دەرهێنەری بووم، ئیتر لانەوازانە، چەخماخەیە، ڕەجەب و پیاوخۆرانە زیا لە دەبەرهەم. ئەو وەختە من بینای حەرەکەمە کردی کۆمیدی شێوازێکی تایبەتی بوو، بەڵام ئەگەر جوڵەیەکم بایەتێ دە جوڵەی لەسەر دروستە کرد، یعنی پیاوێکی بە توانا بوو. وەسەعلی کاڵی وەسەعلی یانی مستەفا. مستەفا کە اینجا کە دەورەکانیشی بینوە زۆر دەورەکانی ئیجادیوە، دەورەکانی زۆر بە جوانی بینیوەتی وای لە خەڵک ڕاکێشێ. چەخماخە و لانەوازانیش دوو کاری زۆر گرنگ بوون. ڕەندانەوەی هەبووە لە ناو کۆمەڵگا کاک مستەفا کەسێکی دیار بۆ تایە. من تەسەوەرەکەم کاک مستەفا لە پێشترە لەو بەرهەمانەی ترە قوارەیەکی تر و قورسایەکی تری هەبوو. بۆ مێژوو ئەڵێم کاک مستەفا هاوشانی نەبوو لە بوارە و خۆشەویستیی گەورەی جەماوەری بۆی هەبوو و لەسەر شانۆش هەمیشە ئاسایی بووە. هیچ جۆرە زۆرە ملیەکی پێوە دیار نەبووە. بەڵام مستەفا ئەحمە یەک سیفەت لە مستەفا، یعنی بەر من دایم مجموعەی فەنان هەیە و هونەرمەتی لە وڵاتە ئێمە، ئەڵێ قوڕوان بۆ هەموو دەورەکە توان ببینن. بەیانی لەگەڵ کاک مستەفا چووین نانی بەیانی بخۆین، کابرایە جگەر فەقیرە نەیزانی تازە فێر بوو بوو. مستەفا وتی کاکە نایزانی سەنعاتەکە ڕزیر مەکە، براو مستەفا جگەرچی خۆی لێکردە جگەرچی و چوار مشقی لەسەر شۆسەکە دانیش و کەوتە شیشلیان، بەڵام مەر شیشی کلیا بەقەد چوار شیشی کابرا بوو.
خۆشەویستەتان سەیر نەبێ بڵێم ڕەشەبای سلێمانی منی بێ بەشکرد لە تەواوکردنی ئەکادیمیای هونەری. لە دوای تەواوکردنی قۆناغی ئامادەیی مامەڵەی خوێندنم برد بۆ ئەکادیمیە لە بەغا. مامۆسا ئەحمەد سالار لەوێ خوێندکار بوو. پێیوتم کەی کاتی مقابلەکەت هات بە نامەیەک ئاگادارە دەکەمەوە. منی ژوتم نامەکەم بۆ بنێرن بۆ مەحموود خاشی کە ئەو کات لەسەر ئەم زەویە کە لێی وەساوین کتێبی ئەفرۆش ئەمە دایرەی بەرید بوو. بەڵام شانسەکەی من کاتێک نامەکە ئاگات بە مەحموود خاشی، ڕۆژی دواتر بەهۆی ڕەشەباوە ناتوانێت کتێبەکانی دابنێت. ڕەشەباکەش بۆ ماوەی حەوت ڕۆژ بەردەوام بوو. دوای حەوت ڕۆژەکە مەحموود خاشیم بینی و بیری هاتەوە کە نامەیەکم بۆ هاتووە لە بەغاوە لە جیرفانی دەری هێنا و دایمێ. کاتێکی شوێنمەوە سەیرەکەم چەند ڕۆژێ بەسەر کاتی مقابلەکە تێپەڕی بوو. کاتێکی شوومەوە بۆ بەغا پیانوتم دواکەوتویت و ناتوانین هیچت بۆ بکەین. بەو شێوەیە بێبەش بووم لە خوێندنی ئەکادیمیای هونەری لە بەغا. نامەم بۆ ناردەبوو بێت بۆ ئەوێ کوێ یاومەتیە بۆ ناونیشانی خۆی لە هەموو ئەو شارە گەورەیە؟ خولەخاکی ڕەحمەتی مەحموود خاکی کتێ و ڕۆژنامەی لەسەر شەقامی بەر سەعاتەکە لای بەردەرگی سەرا لەوێ ئەفرۆشت. ئیتر من هەموو ڕۆژە چاوەڕوان و چاو لە دووی کاکە مستەفا بوو کەی بگە مستەفا دیار نییە. لە دوای هەڵگیرسانەوەی شۆڕ لە ساڵی 1970 ئێمە شوینە دەرەوە و تیپی سینەما و شانۆی شۆڕشمان دانا. شانۆگەریەکمان بە ناوی گونجاو کە لە نووسینی چیخۆ بوو لە ئوردوگاکانە پێشکەش کرد کە دەنگدانەوەیکی گەورەی هەبوو. هەرچەندە کارمان کرد بۆ ئامادەکردنی شانۆگەری ڕەجەب و پیاوخۆران، بەڵام بەهۆی هەرەسی شۆڕشەوە نەمانتوانی و پاشتر لە شاری سلێمانی ئەو شانۆگەریمان لە هۆڵی چالاکی قوتابخانەکان پێشکەش کرد. هەرچەندە لەو سەر و وەختە بەعز لە ترۆپکی هێز و سەرکەوتنی خۆیا بوو بە هەموو شێوەیەک ئاسەنگی بۆ کارەکانمان دروست دەکرد. بەڵام ئێمە وەکتیبی پێشڕەوی شانۆی کوردی ملمان نەدا و چەند کارێکی هونەری ناوازەمان پێشکەش کرد. لە نمونەی مۆڵەت و خەجوسیامەند و مرۆب و شارەکەی و گوڵەمێخەک و چەند کارێکی هونەری دی. پاش تەواوکردنی ئەرکی سەربازی ساڵی 1972 لە بەڕێوەبەرایەتی مەسلحەی موبایعاتی حکومی دامەزرا. ناسینی نەجاتخانی هاوسەری ئێستام سەرەتای پەیوەندی خۆشەویستی و کۆتاییەکەشی ئەنجامدانی پرۆسەی هاوسەرگیری بوو لە ساڵی 1975. سوپاس بۆ خۆ هەتا ئێستا شەرپێکەوەی. لەگەڵ هەرگیرسانەوەی شۆڕشی نوێ بە ڕابەرایەتی یەکێتی نیشتمانی کوردستان، ئێمە وەک تیپی پێشڕەوی شانۆی کوردی پەیوەندیەکی بەهێزمان لەگەڵ سەرکردایەتی شۆڕشا هەبوو، بەتایبەتی خوالێ خۆشبووان مام جەلال و کاگنەوشیروان پاڵپشتی سەرەکی کارەکانمان بوون و چەند جارێکیش لە شاخ سەردانمان کردن. زۆرینەی ئەندامانی تیپەکەشمان ڕێخستنی کۆمەڵەی ڕەنجەران بوون ئەو کاتە. پاش کۆڕەویش وەک تیپی پێشڕەوی شانۆی کوردی بەشدار بووین لە دامەزراندنی تەلەڤیزۆنی گەلی کوردستان و لەگەڵ کۆمەڵی هونەرمەندی دیارە بەرنامەی کەشکۆڵمان بۆ ماوەی 6 ساڵ پێشکەش کرد کە بە قۆناغێکی گەشی هونەری تەنز و ڕەخنەگرتن ئەژمار دەکرێت. ئەمە تووشمە بێت لە هەر شوێنەکە بۆ سوێکی دوو بچوارە بێت. ئیتر نا لە من دوعانە پیاکەم، یەک دەنک شعوری نییە ئەم کابرایە. دەبن دایم کاک مستەفا کۆڵەکەی ئەساسی بوو لە بەرنامەی کەشکۆڵا. یعنی سەرکەوتنی بەرنامەی کەشکۆڵ زۆر تەلەڤیزۆنی کە بەرنامەی کرد، بەڵام سەرکەوتنی کەشکۆڵ یەکێک لە سەبەبە ڕەئیسیەکانی کاک مستەفا بوو. ڕاستە کاک سیروان زۆر تیاهیلاگە بوو، ینی
شون خونی زوری کشه با همون کارو برکانی کشکولو بلام ببی کاغ مصفا هیچ مشهده که خوش نبو هیچ چی سرکوتو نبو گرویتی هنه بو تکلیفی هن بندش کرد که مشارکه هن بکم لگل یعنی کاغ مصفا رولی سره چی هبو هر لیکم برنامه کشکولو بجاری کرد من لدو مادستم پی کرد لگل یعنی لناور راسی نو دکان بدواوا باشرین شانو گریکانی جیانی هنری خو مان پیشکش کرد لنمونه احی کرنو ولاتکم آوائی بیکسا گل عمر سرجمیان رخنی جدی بون بو او قناغا تنانت لساتی نمایشی شانو گری ولاتکم بشک لمکتب سیاسیکانی یکیتی گلیان گیانب و خوال خوشبو مام جلال اویش لولاما و تبوی اینجا اوچیه شانوگریه چی گرنگتر هیا پیان علم او بکن مبستی آوائی بیا کسبو کلنوسینی عدیبی گورا محمد ماغود بو هرچند او کار زور سخت بو بلان به حولو همتی خوال خوشبو مام جلال با انجام من گیان داری چان هرو خان داوائی کرو تی اگر پتوانید اوی آوائی بیا کسا الغربه بکیت اعدادی کیتو من دیوم کاتی خوی کارم تیا کرد و کتاوام کرد و تی اما مام جلال زوری پی خوش بید ایششی قرز بود که گرانی تیا بو کرسی تیا بو و دو ساعت و شتیکیش بو لو دیو من آگام لینی که کاتی خوی اما مام جلال داوای کرد و وقتی خوی لسوریا بینی ویتی و لسر داوای او بو اینجا لگل کاغ مصطفا قصه کرد و تیتی هول بان او غوربه یپ کن آواتی شکلیتی انا او شکلیتی مگلیت نیا شکل لما ها؟ شکل لما لسالی 1908 و بیروکی خاتو هیرو خان برنامه برنامه لرگی تلفزیونی خاک و برهم هنده که به یکیگل باشترین و کاریگرترین برنامه کومیدی و رخنه یکانی میجوی هنری شانو دراما دا اندرید. با ماوی ده سال کارکتری که سرکی او برنامه بوم. اوان پیشتر لگل کاغ باستا پیشنیاری کانه بود تازه تلفزنی خاک دامه درا بود. من لشتی که ترا ایش مکر. من لگوواری سیخورمه ایش مکر. شته که کومیدی پسکوله بکن دوایی یک دو القیان کرد بدلیان نبو هاتن دوایان لمن کرد لگل که دکتر شرکو انا قراری او برنامه ادرا یعنی اوتمن ببیا که مصطفی بیشی که این سرکوتو نبین چکو براسی جاری که که لکرده مصطفی احمیش که حل ناکویتو خوالکی او برنامه ابو یعنی ببیا که مصطفی اشتکان نا اکلا براسی هم لا روح زور جار اخراجی شی بو اکردین کان مصطفا انجا خوشی دوری بو براسی لبرنامه برنامه رولی که زور برچاوی ها بو چند او جوان تمثیلی بکرده امش حال معنی اب چین رزی او وکو او تمثیل بکرده هو کارکانی سرکوتنی برنامه برنامه کان مصطفا بو کان مصطفا هم وکو در هنر لگل اکترکانی ترا هم وکو برا گوره و هم خوشی یعنی شاشکی پر کرده و براسی کارکردن لگل اوه زنی من بشته چی که ایشو بینم یعنی اوه بو وستا به وستای چی گزکاری باش به من خلفه بم گسی بم دست با مسئله کومیدیا براسی هنرمنده که یعنی حساب نکره لکارکانش همو بینی مانا ایما منال بین که کان مصطفا لناوانزان و لچقماقه مسئله دوری هبو او کاتا ایما لمنالی و پیسرسان بین باو که خورانس بیم بله اولا کیون تلفونه کهی؟ طبعا لبهشت او ایجی اگه شهید بهش نیا؟ وایا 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 یک حکم رانی مانه یا لدنیا یا نی نیا کارانی که پی بخشرا همی جوان ادای کرد هر کسایت یک بایا هر شخصیت یک بایا او بجوانی ای کرد بیل برنامه برنامه خو یعنی سامانی که نشتیمانیه هنرمندی که زور بسلیقه و یعنی نوسر و سیناریست و آنه چشه یعنی لگلگی یعنی واللهی باور ناکم لنوعی مصطفی احمد زهرش کال ناکوی تو بس خوی پیمانگایی که هنریه با خوی که ایما
زۆرێک لە بەردەسی ئەوە کارمان کردو. بەشداری فلیمی سینەمایی خەونی مناڵیم بوو. بەبیرم دێ لە مناڵیە چوومە سینەما بۆ بینینی فلیمێکی هندی بە ناوی یەتیم. دوای تەواوبوونی فلیمەکە ئاواتم خواز ڕۆژێک پۆستەری فلیمێکی منیش بە دەرگای سینەماکەەوە هەڵبواسرێ. پاش 45 ساڵ ئەو خەونم لە فلیمی خولە پیزا بەدی هات. تار وچو ئەڵێم باچم ئەو سەگ بابەوەکو سەق تۆپێنم نەجاتمان بێ نە دانیشە تایر عاقڵ بە بە کوشتنی ئەو کۆتایی نایەت وا ئەویشمان کوشت ئەوە نەیتر کە سوکارمان لەناوە بن ئەکتەرێکە لە هەموو بوارەکانی هونەری نواندنە جێگایە بێتە و ئەتوانێ بە ئاسانی زاڵ بێ بەسەر ئەو کارکتەری کە تەمسیلی بووەکە یعنی ئەکتەرێکە هەمە چۆش نەبوو هەموو بوارەکانی دراما سینەما شانۆ خوشکەکە ئەمڕۆ حەمامان نییە دەبڕۆ دەرەوە بڕۆ تووش بڵایوان بەکە ڕجاابەکەم دەبڕۆ دەی بڕۆ دەبڕۆ بۆ دەڕۆ دەدەبڕۆ ئەوە چیە نەکەیت نەکەی نەکەی بۆ خاتری خوا فلمی یەکەمی چیرۆک کە باز لە کەسێکی تونچیەکە جگە لەوەی کە کاک مستەفا ئەکتەرێکە و ئەزمونێکی زۆری هەیە لە بواری نواندن و بەتایبەتیش بواری بەرکامێنەکە ئەمە زۆر زۆر گرنگ بوو. فۆرمی هەم لە ڕووی فەیس، هەم لە ڕووی جەستە و هەم لە ڕووی ئیحساسی کاک مستەفاوای لێکردم کە ئەو ڕەهەندانەی کە لە کارکتەرەکەی هەیە نزیکە لە مەلەم هونەرمەندە کاک مستەفا. لە دوای وازهێنانم لە بەرنامەی بەرنامە لە ساڵی 2008 ئیدی لە ڕێگەی کەرتی تایبەتەوە بەشداری چەند درامایەکم کرد لە نمونەی ڕێحانە و دوابڕیاری یاقوب و تارمایی تاوان و یوسف ناگەڕێت بە قەرزیەوە بە حەسەن خۆشی و ئەگەر پێویستی بە هەشتێ بوو بە خۆم بڵێ بە کەسی تر مەڵێ تەمەنم حفتا و چوار ساڵە و لە تەمەنی 12 ساڵیەوە لەسەر تەختەی شانۆم بەڵام هێشتا بە گڕووتینی لاوێتیەوە هونەری نواندن دەکەم و تەسلیمی هەڵکشانی تەمەن نەبووم ئێستا لەگەڵ ئەم هاوڕێ هونەرمەندانەمدا سەرقاڵی پرۆگرامێکی هونەری تیڤین هزار نیە پنج هزار دۆلار بۆ کچەکەم و سەفەری خۆی و مێردەکەی ئەو بەسەر چا قوربان ئەوە نووسیم ئەڵم زیای نەکەم کە بەرنامەی مقۆمقۆ هاتە پێشێ و کە زانیم کاک مستەفای لەگەرە ئەو برادرە جوانانەی هادی مەحموود و بەیان خان و بەیان بۆمبای لەگەڵەوە ئەوانەی لەگەڵە بەڕاستیە من زۆر دڵم پێخۆش بوو هەتا دەتوان شایدیم لۆ بدەن گوتم ئەگەر هەر بە ئەوەش بیتنا من بەخۆ بەخشیش بێتنا من لە خزمەت دامە چووکە ئەو پیاوە جوانانی لەگەرە من شانازی پێوە دەکەم پێ گەورە دەبم لەگەڵ یا بم و ئیشی هونەری بکەم تامانەوەش تاقیکردنەوەشی تازەیە ئیسوادی لێ دەکەین لە بۆ ئەگەرخوا تەمە بداتن لە بۆ ئیشەکانیتکە دەمێت تاکی لەوەش بکەمەوە کاک مستەفا هونەرمەندێکی زۆر بەتوانایە پیاوێکی گەورەیە پیاوێکی جوامێرە ئەگەر لەناو کوردنەبایە دەبای ئێستاکە دەیان پێکەری بۆ بکەن چووکە هیچی کەمترنیە لە عادلی مامی عەرەبی ئەوەندە بەتوانایە لە هەردوو بوارەکە لە کۆمیدیا و لە تراژیدیا ئەوها دەور دەژێڕێتن کە مساعدەی هونەرمەندەکەی بەرامبەرشی ئەکتەری بەرامبەرشی دەکاتن ئەگەر ئەکتەری بەرامبەرشی کەمێک بێتوانابیتن کە بەرامبەر ئەو تەمسیل دەکاتن دەتوانی بەرزی کاتەوە و جوانتر تەمسیل گەرخوا بەڕەوای ببینێ حەزەکەم لەسەر تەختەی شانۆ یان لە سات و کاتی ئەنجامدانی کارێکی هونەری ئاجیانم بسپێرم و دوا هەناسە بم.